لە ناوەڕاستی یەکەمین مانگی ساڵی پار، نەقیب حەمەنووری بەڕێوەبەری پۆلیسی دارستان و ژینگەی کۆلۆجۆی حاجی حەمەجانە دەڤەری گەرمیان لەلایەن ڕاوچیانەوە شەهید کرا. ناوبراو بووە یەکەمین شەهیدی ژینگە لە دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان. هاوکات ناوبراو تاقانەی ئەنفال بوو. ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال و ژینگە پارێزان نیگەرانن. تا ئێستا دۆسیەی بۆکوژی ئەو شەهیدە لە دادگا یەکلایی نەبووتەوە. ئەگەر دادگایەکی تایبەتەوە پرسی ژینگەی ئەوان کە دادگای بکرێن کە دەزیژەکە لەسەر ژینگەوە پارێزەرانی ژینگە لەو دادگایەك لای بکراتەوە حاڵە ناگەیشتن دیارە و کەسی تا ئێستا ڕکو خۆی ماوەتەوە. ئەوی شێت حەمەنووری شەهید کردو ئێستا لە بەندیخانەیە، بەڵام کەسەکە هێشتا یەکلایی نەبووتەوە، هەر وەکو خۆی ماوەتەوە. بۆ ئێمە داواکارین یعنی دادگاکان ڕۆڵی خۆیان ببینن، بتوانن ئەم کەسانە بە شێوەیەکی باشەوە بە شێوەیەک بێت لە بەرژەوەندی گشتیابێت. ئەکید ئێمە پشتگیری لە کێشە ڕەواکەی کا حەمەندووری یەکەین بەڕاستی چکە و وەکو بەڕێزت ئاماژەت پێکرد یەکەم شەهیدی ژینگەیە لە گەرمیانە بۆ ساڵێکە چێ کێشەکەی تا ئێستاکە یەکلایی نەبووتووە. بۆی ئێمە پشتگیری لە چارەسەری کێشەکەکەین و ئەو تۆمەتباری بەداخەوە کە ئەڵین تۆمەتبار کە ئەویش هەر دەرچوویەکی دەربازبی گۆڕە بە کۆمەڵەکانە. لەگەڵەوەشدا ژینگە پارێزانی دەڤەری گەرمیان لە ئامادەکاریدان بۆ ئەوەی خۆپیشاندانی بە فراوان ئەنجام بدەن بۆ پاراستنی سروشت و ژینگەی ناوچەکەیان. ئێمە وەک چالەکانی ژینگە و ڕێکخراوی ژینگە پارێزی گەرمیان لە ئاکامی و فشارانەی کە لەم هەفتەیە کردمانە سەر لایەنە پەیوەندیدارەکان و بەڵێنیشماندا کە ڕۆژی پێنجشەمە کاتژمێر دووی پاشنیوە ڕۆ لە شوێنی مێژووی ئاسکەکانی گەرمیان لە شاکل خۆپیشاندان ئەنجام بدەین. دوای ئەوە دوای بڕێک فشاری جۆراوجۆری تر کە بە ڕێگای جۆراوجۆر ئەنجامماندا، بەشێک لە بەرپرسانی باڵای حیزبی و سەربازی لەم سنوورە کە یان خۆیان یان کوڕ و کەسوکاریان ڕاوەکەن بە ڕێگای جۆراوجۆر پەیوەندیان پێوە کردووین و بەڵێنیان داوە کە بەڵێننامەی کەتبی و نووسراومان بۆ پڕەکەنەوە کە دەستبەرداری ڕاوکردنە بن و ڕێگری لە ڕاوی کەسوکاریشیانەکەن. ئەمە سەرەتایکی زۆر زۆر باشە. ئێمە بڕیارە بە سوپاسەوە بۆ هەمان مەبەست دەستەی چاکردن و پاراستنی ژینگە هەرێمی کوردستانی هاتوونەتە سەر خەت. حاکم سەمەد سەرۆکی ئەو دەستەی پەیوەندی لەگەڵ ئێمەیا هەبوو، ئەویش بەڵێنیدا کە ئەگەر ئەو ڕێنماییانەی ئەوان بۆ ڕاوکردن لە هەرێمی کوردستان دەریان کردووە و لەبەر ڕۆشنایی ئەو ڕێنماییانەدا مۆڵەتی ڕاوکردن دراوەتە کەسانێک بووبێتە هۆی خراپ بەکارهێنان و سوئیستیفادە لێکردن لەیان ڕاوچیەکان کە بە دڵنیاییشەوە ئێمە پێمان وایە بووە. ئەویش بەڵێنی داوە ڕۆژی چوارشەم دێتە گەرمیان کۆبوونەوەیکی بەرفراوان کە ئێمە چالاکانی ژینگە سەرپەرشتیەکەین بەڕێوە چێ لایەنە پەیوەندیدارەکان لە دەستەی چاکردن و پاراستنی ژینگە و بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و لایەنەکانی دیکە و سەرپەرشتیاری داری گەرمیانیش بڕیارە بەشداری تیا بکە. ئێمە ئومێدمان هەیە لەو کۆبوونەوەیە بتوانین بگەینە هەندێک دەرەنجام کە فشار مەدەنیەکانی دیکەمان بەدوای ئەوەدا بە شێوازی جۆراوجۆری تر بەردەوامەکەین بۆ ڕێگریکردن لە ڕاو لە هەرێمی کوردستان و گەرمیانی شا بە تایبەتی کە وڵاتی ئاسکەکانەوە ئاسکەکان تایە قڕکراون. دۆسیەی شەهیدانی پارێزەری ژینگە لە دەڤەری گەرمیان لە دادگاکان ماوەتەوە. هاوکات ڕاوی ڕاوچیانیش بەردەوامی هەیە، بۆیە فشار و ناڕەزایەتیەکانی ژینگە پارێزانی و دەڤەرە بەردەوامی دەبێت. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.